هەڵ کانی شیان دەخەنە گەر بۆ ئەوەی پشکی کەرکووک لە بودجەی کوردستان زیاتر بکەن چونکە ساڵی رابردوو ئەو بڕەپارەیەی کە لەلایەن هەرێمی کوردستانەوە بۆ کەرکووک تەرخانکرا بوو زۆر کەم بوو لا سروبندی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە لە 21 ئەنجام درا وێڕای هەوڵەکان بۆ بەشداری پێکردنی کەرکووک لە پرۆسەکەدا بەڵام بە ئاکام نەگەیشت ئەمە نەبووەتە ڕێگر لە بەردەم نوێنەرایەتیکردنی ناوچە دابڕێنراوەکان چونکە فراکسیۆنی سەوز و ئەندامانی وەخۆیان ڕایدەگەن ئێمە خۆمان بە نوێنەری ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێم بەگشتی و کەرکووک بە تایبەت دەزانین نسبتی کرکوک و دیاره کرکوک اهمیتی که تایبتی خوی هم لروانگی و دیدی ایم و کویکیتی نشتیمانی کرسا هم لپیگه خوی و هم لدلسوزی و پروشی جماورکان و لرابر دو شاد دیاره لسر کردایتی و لسر شورش هم زحمتی زوریان کشا و هم مالویرانی در بدریان بسراتو جگه خویتی ایم و پرلمان هم اهمیتی پیبدین و ایم و کو فراکسونه که بیرمان لو کردو تو لا اینده اگر سروکایتی پرلمان رزامن به کوبنوی که پرلمان ببری تا کرکوک لبر اهمیت و گرنگی کرکوک ولا بر اهمیت و گرنگی ایمش بر رچاو من با کرکوک فراکسونه کشمان به امان شو خوی با ننری هم ناوچه دابراوکان و هم کرکوکی شزاین تو بایو هیچ جوازی اک نیوکوی که ایم لیو بینیان که خلکی که دانشوی ناو کرکوک بیه لگ پرلمان دانشوی لگل ایم بایو بر دنیا و لخلکی لای خویان جگه زیادری بایخی ایم کرکوکی لا سالی رابردودا لا پشکی هرمی کردستان کمترین بڕەپارە بۆ کەرکووک تەرخان کرابوو ئەندامێکی فراکسیۆنی سەوز لە پەرلەمانی کوردستان ئاماژەبەوە دەکات بۆ ئەم ساڵ و لە کاتی گفتوگۆکردن لە سەر بودجەی هەرێمی کوردستان هەوڵەکانیان بۆ زیادکردنی پشکی کەرکووک چڕ دەکەنەوە ئاسیدا ئێمە وەک فراکسیۆنی سەوز وەکو لە هەفتەی رابردوشتا جەختمان لەوە کردەوە کە لیژنەیەک دروستکەین بۆ دابڕێنراوەکان بە کەرکووکیشەوە بە هەمان شێوە لە مناقەشەی بودجەی پەرلەمانی هەرێمی کوردستان جەخت لەوە دەکەینەوە بڕێک پارەی باش بۆ ناوچە دابڕێنراوەکان بەگشتی و شاری کەرکووک بە تایبەتی دابنرێ بخێنە خزمەتی خەڵکی کەرکووک بە تایبەتیش کوردانی خەڵکی کەرکووک بۆی بتوانین بەقەدەر ئەو مەعانات و بەقەدەر ئەو تەسحەیەی کە داناوە ئێمەش خزمەتیان بکەین ناوچە دابڕێنراوەکان زیاتر لە سەدا چلی کۆی خاکی باشووری کوردستان پێک دەهێنن بۆیە بەهەستکردن بە لێپشراوێتی بەرامبەر خاک و نەتەوە فراکسیۆنی سەوز وێڕای پێداگریکردن لە سەرمافەکانی هاونیشتیمانیان لەم سنوورەدا هاوکات وەک ئەندامانی ئەو فراکسیۆنە ڕایدەگەیەنن چەندین پرۆژە قانونیان ئامادە کردووە کە دەچێتە خزمەتی هاوڵاتیانی ناوچە دابڕێنراوەکانی هەرێمی کوردستان دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک فراکسیۆنی سەوز لە پەرلەمانی کوردستان تاکید لەسەر پێکهێنانی لیژنەی مادەی 140 دەکەنەوە لە پەرلەمانی کوردستان ئاماژە بۆ ئەوەش دەکەن